سڵاوتان لێبێت، لە حاجی ئۆمەرانم بە دیاریکراوی لە گوندی شیوەڕەش. دیارە شەپۆلەکی بەفربارین لە بەیانی ئەمڕۆوە ڕووی لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بە گشتی کردووە، لە ناوچە شاخاوییەکان بە تایبەتی لە ناوچەی باڵەکایەتی و حاجی ئۆمەران لە بەیانیەوە بەفربارین ڕووی تێکردووە. تاوەکو ئێستا لە حاجی ئۆمەران نزیک بە 15 سانتی بەفر باریوە و لە تەواوی ناوچە شاخاوی و کوێستانیەکانی باڵەکایەتی لە ئێستادا بەفر گرتۆتیەوە. هەروەها لە سەنتەری قەزای چۆمانیش بەفر تاوەکو ئێستا باریوە، بەڵام بەگشتیەوەی کە باریوە ئەمڕۆ زیاتر لە بڵێن 15 سانتیم بەفرە بتن لە سەنتەری ناحیە حاجی ئۆمەران. دیارە ئەمە ئەم بەفربارینەی ئەمساڵ جیاواز لە ساڵانی ڕابردوو، بەفربارین ئەمساڵ کەمتر باریوە بە تایبەتی لە حاجی ئۆمەران بەهۆی ئەو وشکە ساڵیە کەوا ڕووی لە هەرێمی کوردستان کردووە، وای کردووە کەوا بەفربارین و بارانبارینش بەگشتی ڕێژەی کەمتر بێ لە چاو ساڵانی ڕابردوو. من هاوڵاتیەکم لەلایە لە گوندی شیوەڕەش، قسەی لەگەڵەکەم سەبارەت بە بەفربارین. سڵاوت لێبێتن، ئەمە چەندەمین بەفرە لە سەنتەری گوندی شیوەڕەش و حاجی ئۆمەرانە بارێت؟ ئەوە سێیەمین جارە، بەڵام هەمووی کە باریوە کەم باریوە. بەڵێ سێیەمین جارە دەباری. ڕەوشی حاجی ئۆمەران لەگەڵ سەرما و سۆڵەی زستان چۆنە؟ بە تاکید ئێرە بڵێم ساتین شوێنی هەرێمی کوردستانە حاجی ئۆمەران، فەرقی هەیە لەگەڵ شوێنەکانی دیکە. بە خۆتان دەزان ساڵانە لێرە ڕێژەشی زۆر بەفر دەباری، بەڵام ئەو ساڵ دواکەوت و پێویستیشە بەفر ببار لەو ناوچەیە، چونکە زۆر گرنگە هەم لە ڕووی کشتتوکاڵی هەم لە ڕووی ئاژەڵداری پێویستی پێیەکە بەفر باری بۆ عاجومەران بە تایبەتی، چونکە خەڵکە زۆر ئیستفادەی لە بەفر دەکا لە بۆ بژانەوەی ئاو و کانی و بە خۆتان دەزانن. ساڵانە لێرە بەفر بە چ ڕێژەیەکە بارێ بەراورد بە ساڵانی ڕابردوو ئەمساڵ چۆن بووە گەر بەراوردێکمان پۆ بکەیت؟ وەڵای ئەو ساڵ دەتوانم لە بڵێم لە هەموو ساڵەکانی دیکە کەمترە، ئەو ساڵ زۆر بە کەمی باریوە، بەڵام بۆ سێمی جارە دەباری بەڵام کەم باریوە، هەتاکو ئێستاش 10-15 سانتینێک بەفر باریوە. ئەوەی تۆ لێرە کارەکەی چەند ساڵە کە لێرە کار ئەکەیتن چەندە بی ئاوا نەدیوە بەو شێوە کەمە بەفر ببارێت؟ وەڵایی ئەوە یەکەم ساڵە بەڵام زیاتر زستانەکان دەکەونە ئاخیری بڵێم بەهار و ئەوانە مانگی 3 و مانگی 4 و ئەوانە بەفر زیاتر دەباری، بیداتی دەست پێ ناکە، بیداتی زستانی ئاخیرەکەی بەفرەکی باش دەباری. ئینشاڵا ڕێژەی باران و بەفر زیاد دەبێ و لە وشکە ساڵیەی هەیە ڕزگار. ئینشاڵا ئینشاڵا بەفرێکی زۆر باش دەباری، ئینشاڵا باران دەباری. خۆتا دەزانن پێویستە بەفر و باران پێویستە. زۆر سپاس بۆ زانیاریەکانت. بەڵێ بە گشتی حاجی ئۆمەران یەکێکە لە ناوچە ساردەکانی هەرێمی کوردستان و پلەکانی گەرما لەم ناوچەیە زۆر دابەزین کە ئێستا ئێمە قسەی تیاکەین دوانیوەڕۆیە لە گوندی شیوەڕەش و لە حاجی ئۆمەران پلەکانی گەرما لێرە 4 پلە لە ژێر سفرەوەن. و لە ئەمشەویش پلەی سەرما بۆ 12 پلە لە حاجی ئۆمەران دائەبەزێتن، دیارە بە یەکێک لە ناوچە هەرە ساردەکانی هەرێمی کوردستان دائەنرێتن. بەڵێ ئەمە بە گشتی زانیارییەکان بوون لەسەر بارینی بەفر لە ناوچەکە.